دوای هەڵو مانوبوونێکی زۆر دوای تێپەڕبوونی کاتێکی ناخۆش کاتێکی دوور و درێژ بەسەر قەیرانی دارایی مانوبوونی موچەخۆران و فەرمانبەرانی هەرێمی کوردستان بەهۆی قەیرانی داراییەوە و بە پشوو درێژی لیژنەی دانوسانکاری حکومەتی هەرێمی کوردستان لەگەڵ ناوان ئەخیر جار دوێنێ هەمووتان ئاگاتان لێ بۆم شەوەوە ڕاگەیەنرا کە لە چوارچێوەی یاسای بودجەی حکومەتی ئیتیحادی شایستە دارایەکانی هەرێمی کوردستان کاری لەسەر بکرێت و بڕیادرا بنێرێ. لێرە ماوە ڕاگەیەنین کە جێی دەستخۆشیە کە لە ماوەی ڕابردووە وەفدی دانوسانکار بە سەرۆکایەتی برای بەڕێزمان کاقوبات پشوو درێژانە ماندوو نەناسانە تێکۆشان لە پێناوی بەدیهێنان و یان بەرجەستەکردن و یان پاراستنی ماف و شایستەکانی خەڵکی کوردستان. هەموو لایەکمان ڕەنگە زۆر لەو ماوە دوور و درێژا زۆر داگەیشتبێتەوە قەناعەتەی کە ناگەینە ڕێکەوتن، بەڵام لێرەوە جێ دەستخۆشیە پشوو درێژی ئەوان هەوڵ و مانوبوونەکانی ئەوان وای کرد کە یەکەم لە قانونی بودجەی حکومەتی ئیتیحادیە پشتی هەرێمی کوردستان پارێزراو بێ و پاشان بەردەوامبوون لە ئەوەی کە ڕێککەوتنەکان بۆ جێبەجێکردنی قانونەکە و ناردنی شایستە دارایەکانی هەرێمی کوردستان. و هەروەها ئەمنا بێەوەش لە بیرکەین کە هەر لە سەرەتای قەیرانەکانەوە یەکێتی نیشتیمانی کوردستان سیاسەتەکەی وابووە کە پێویست بووە لەگەڵ بەغا بگەینە ڕێککەوتن عمقی استراتیژی کارەکانمان بەغا بێت تاوەکو بتوانین لەو ڕێگەیەوە ئەو پەیوەندیانەی کە بەداخۆ لە ماوەکانی ڕابردووە لەگەڵ هێزە سیاسی عێراقیەکان بەرەوخراببوون ڕۆیشت بوو هەوڵ بین ئەوەی کە لە حکمەتی و حەکیمیەکانی جنابی مامزال لە ڕابردووە لەگەڵ هێزە عێراقیەکان پەو پەیوەندیە باشانەی هەمان بۆ بەداخۆ لە دوایە بەرەوخراببوون ڕۆیشت جارشکەوە بکەنەوە بە ڕێبازی خۆمان هەوڵ بین کە ئەو پەیوەندیانە باشکەینەوە تاوەکو پەیوەندیەکانی ناوەند و هەرێمی کوردستان بە شێوەیەکی باش بەرجەسە بێت. هەم ماف و داواکاریەکان و داخوازەکانی خەڵکی کوردستان کە لە ڕووی داراییەوە لە قانونی بودجا جێگەیبووە و هەم ئەو مافوشایت ئەو مافانی کە خەڵکی کوردستان بە پێی دەستوور هەیەتی لە داهاتووە هەوڵ بێن بتوانین بەدیابێنین. لێرەوە هەوڵ و مانوبوونەکانی سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان بە تایبەت هاوسەرۆکانی یەکێتی نیشتیمانی کوردستان کە بە بەردەوامی پشتیوانی وەفدی دانوسانکار بوون لە بەغا و هەروەها هەوڵی تەواویان داوە بە سەردانەکانی خۆیان بۆیە ئەو پەیوەندیانە ڕێک بخرێتەوە بۆی هێزە عێراقیەکانیش هەموو لە دەوریەوە کۆ بنەوە کە پشتیوانی ماف و داخوازەکانی خەڵکی کوردستان بوون. ئەمە بووە هۆی نەرێتێک کە سیاسەتی یەکێتی نیشتیمانی کوردستان بوو وا بۆ هەموو هێزە کوردستانەکانیش بەیەکەوە پچینە بەغا بەشداری بکەین بۆ ئەوی بتوانین ماف و داخوازەکانی خەڵکی کوردستانەوەی کە وەکو وتم لە قانونی بودجا هەیە بەرجەستە بێت و بتوانین بەدی بێنین و پارێزراو بێت. خۆشبەختانە ئەوە ڕاگەیەنرا کە تاوەکو هۆی کە ئەو لیژنانەی چاودێری دارایی حکومەتی ئیتیحادی و هەرێمی کوردستان ئەگەنە ڕێککەوتن 200 ملیارد دینار مانگانە کە لە یەکی یەکەوە کاری لەسەر ئەکرێت بنەرێ بۆ هەرێمی کوردستان. لێرەوە داواکەین لە حکومەتی هەرێمی کوردستان بە تێپەڕبوونی ئەو قەیرانە کە مێدەکەین قەیرانەکەمان تێپەڕان بێ بەوەی کە ئێستا سعری نەوت لە بازا بەرز بۆتەوە ئەوا لە عێراق ڕێککەوتوین ئەو بڕە پاراگاتە هەرێمی کوردستان داواکاری حکومەتی هەرێمی کوردستان کۆتایی بە لێبڕینی موچە بێنێت بۆ ئەوەی موچەخۆران و فەرمانبەرانی هەرێمی کوردستان کە ماوەیەکە بەهۆیەوە قەیرانەوە شەتەک و مانون بتوانن کە ئەوانش سوود لەو ڕێککەوتنە ببین و شایستە داراییەکانی هەوەربگرن. زۆر سوپاس بۆ هەموو لایەت ومێ دەکەین کە حکومەتی هەرێمی کوردستان بەردەوام بێ تاوەکو هەموو ماف و داخوازانی خەڵکی کوردستان کە لە دەستوری هەمیشەی عێراقا دانراوە بتوانین ئەوانی کەش بەدی بێنین و بەردەوام عێلاقەت و پەیوەندیەکانمان بەهێز بکەینەوە. زۆر سوپاس بۆ هێرش.